ئازیزان لەگەڵتان بەردەوام بین قساکەین سەبارەت بە ئەو ئینفۆگرافیکەی کە بینیمان کە باسی لە دابینکردنی پێداویستی و خزمەت گوزاریەکان دەکرد بۆ خوێندکاران و هاوکات لەگەڵەوەشا دەپرسین چەندێک ئەو داواکاریانی کە ئەوان هەیان بۆ جێبەجێ کراوە و ئەم دابینکردنی خزمەتگوزاری پێویستیانە لەلایەن بافڵ جەلال تاڵەبانیەوە بووە بەردەوامە و بۆتەوەی کەمکردنەوەی یاخود ئەو گرفتانەی کە خوێندکاران هەیان بوو و ئێستا لە ئێستادا باسی ئەوەکەن کە کەشێکی گونجاو ڕەخساوە بۆ پەرەپێدانی توانای زانستی و فەراهەمکردنی ژیانێکی شایستە بۆ ئەو توێژە. ئێمە قساکەین سەبارەت بەم بابەتە لەگەڵ هەریەکە لە هۆگر هادی خوێندکار لە زانکۆی چەرمۆ، ڕیام یەحیا خوێندکار لە زانکۆی ڕاپەڕین و هاوکات لە ڕێگەی سکایپەوە بەرهەم وەتبان خوێندکاری زانکۆی گەرمیانمان لەگەڵایە. زۆر بەخێربێن. زۆر سپاس. سپاس کە لێرەن. کاک بەرهەمیش لە ڕێگەی سکایپەوە لەگەڵمانە بێت ئەگەر ئامادە بێ گوێی لە ئێمە بێت. کاک بەرهەم بەخێراتنی تۆش ئەکەین سوپاس کە لەگەڵ ئێمەیت. لەگەڵ ئێوە دەست پێکەم دواتر دەچمە لای کاک بەرهەم. ئێوە لە بەشە ناوخۆیەکان ژیانەکەن و لە ڕابردوودا بینیوتانە چۆن بووە و ئێستاش لە پاش چاکسازیەکان و ئەو پێویستیانەی کە ئێوە هەتان بووە دیارە چۆن بووە دەمەوێت بۆم باس بکەن بزانم جیاوازیەکان چۆنە. سەرەتا سوپاس بۆ ئەم دەرفەتە. دیارە من وەکو خوێندکاری زانکۆی چەرموو نوێنەری زانکۆی چەرمووم لێرە. سەرەتا ئەمەوێت پەیامێک بۆ خوێندکارانی تەواوی کوردستان بگەیەنم. ئەمەی کە ئێستا هەیە، ئەم وەزعەی کە ئێستا ڕەخساوە، بەرهەمی ڕەنج و ماندووبوونی خوێندکارانە بۆ سووربوون لەسەر داواکانیان گەیشتین بەم ئامانجە کە ئێستا پێی گەیشتووین. و لایەنی دووەمیش ئەمەوێت سوپاسێکی تایبەت بە بەڕێز پاڤڵ تاڵەبانی بگەیەنم. دیارە من یەکێک بووم لەو ئەندامانی کە لە کۆبوونەوەکە لەگەڵ بەڕێز پاڤڵ تاڵەبانی کرا لەوێ ئامادە بووم. بەم نەسەوە بەڕێزیانم وت دەنگێکی تازەی لەم سنوورەیە. و هەلی تاقیکردنەوەت هەیە بەڵام هیوامان لەسەر هەڵنەچنیوی بەڕێزیان فەرمووی تاقیم بکەنەوە ئەمە ئێستا یەکەم هەنگاوی تاقیکردنەوەیەکەیەتی و باشە بەسەرکەوتووی تێیپەڕا. باشە ئەو چاکسازیانەی کە کراوە هەستی پێ دەکرێت؟ بێگومان جێگەی جێگەی قبوڵی ئێوەیە؟ بێگومان ئەو کەرەستانەی کە دابین کراون تا حدێک لە لە خواستی پێویستیش زیاترە تەنها کەمێک ئیشکال هەبوو دوێنێ خۆم لەگەڵ لیژنەکەیا بووم لایەنی پەیوەندیدارمان ئاگادار کردەوە بە سوپاسەوە ئیشمان بۆ دابین کراوە. باشە خاتوو ڕیام ئەو چاکسازیان کە لە بەشە ناوخۆیەکانی زانکۆکەی ئەودا کراوە ئێوە چی؟ تەواوی چاکسازیەکان کراون یاخود هێشتا ماوە؟ لە هەفتەی ڕابردووە لیژنەیەک هاو بۆ چاکردنەوەی تەواوی بیناکە و لە لایەنی کارەبایی و سەیانەکردنی هەموو ئەو کەموکورتیانی کە لە بیناکەیا هەبوو دوێنێش کە خۆم لەوێ بووم لە بەشە ناوخۆیەکە هەموو تەواوی ئەو کەلوپەل و پێداویستیانەمان پێگەیشت کە پەیوەندیدار بوون بە ژیانی خوێندکاران و لە بەشە ناوخۆیەکان. باشە لە پێشووتردا بەشە ناوخۆیەکان چۆن بوو دەتوانی باسی کەی بۆم؟ پێشتر بەشە ناوخۆیەکان کەموکورتیەکی زۆر هەبوو لە ڕووی پێداویستیەکانەوە لە ڕووی گەرمکەرەوەکانەوە لە ڕووی ئاوی گەرمەوە کە لە هەفتەکە ماوەی چەند ڕۆژێکی دیاریکراو هەبوو ئەویش زۆر کەم بوو پێویستی خوێندکارانی پڕ نەکردەوە بە شێوەیەکی گشتی ئەوەش ڕوونە کە وەرزی زستان ساردە خوێندکاران پێویستیان بە گەرمیە بە شێوەیەکی دایمی لەخوا بەزیابێت ئەوانەمان بۆ دابین کراوە. زۆر باش کاک بەرهەم دەگەمە دەمێ بگەڕێمەوە لای تۆ درێژە بە قسەکان ببوورە کەش بڕیمیت بەڵام دەبوو کۆنفرانسە بگوازینەوە. دەستان خۆش بێت وەکو ئاماژەم پێی کرد زانکۆی گەرمیان لە سێ کەمپە ینی بەشێکی کەوتۆتە کفریەوە کۆلێژی کەوتۆتە کفریەوە کۆلێژی کەوتۆتە خانەقینەوە کە دەتوانین بڵێین کێشەی بەشە ناوخۆیەکان و کێشەی کەمپەکەش لە کفری و لە خانەقین زۆر زۆر زیاترە وەک لە کەمپی زانکۆکە لە کەلار هەرچەندە لێرەش بێ کەم و کوڕی نین بەڵام وەکو بەشە ناوخۆی تەقریبی دەتوانم بڵێم لە زانکۆکانی تر باشترین حاڵمان باشترە کە خزمەتی باش دەکرین لێرە بەڵام ئەو داواکاریانەی کە کاک بافێڵ جێبەجێی دەکات تەکید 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 بۆشایەکی گەورەی پڕکردوێتەوە پڕشی دەکاتەوە و بڕیار واشە ئەمڕۆ بۆ هەرسێ کۆلێژەکە کۆلێژی خانەقین و کۆلێژی کفری و کۆلێژی ئەوەی کەمپی زانکۆی گەرمیانیش داواکاریەکانیان بگاتە بەردەست ئەو شتانەی کە داوایان کردووە ئەمڕۆ بگا بە ئێرە وا بڕیار بوو کە دوێنێ و پێرێ بگات بەڵام بە بۆنەوەی کە لە هەڵەبجە تاخیر بوون بۆیە وا بڕیارە ئەمڕۆ بگاتە دەستمان. باشە کاک بەرهەم وتت تا ڕادەیەک ئێمە باشترین لە چ ڕوویەکەوە باشترن بینای تەواو هەیە بۆ ئەو خوێندکارانی کە لە زانکۆکانی ئەوێ دەخوێنن؟ بۆ بەشە ناوخۆییەکان لە کەمپی وەک وتم لە کەمپی زانکۆکە ئەوەی لە کەلارە تەقریبەی زۆر باشترە بەڵێ بینا هەیە. چەند خوێندکار لە بەشێکدا دەمێنن یاخود لە ژوورێکدا دەمێننەوە؟ تا ئێستاکە لە بەشە ناوخۆیی کوڕان. سێ کوڕ لە یەک ژوورا لە بەشە ناوخۆی کچانیش تەقریبا دەتوانین بڵێین سێ کچ لە یەک ژوورا یا چوار کچ لە یەک ژوورایە. زۆر باشە کاک بەرهەم دواتر دەگەڕێمەوە لای تۆ. کاک هۆگر لای ئێوە دۆخەکە چۆنە؟ بەشە ناوخۆیەکان بەشە ناوخۆی پێویست هەیە لەبەردەستە؟ ئەگەر باسی زانکۆی چەرموو بکەم ئێمە بەشە ناوخۆیمان نییە ئەو بەشە ناوخۆیی کە کچانی چەرمووی تێ ئەمێنەوە کاتی خۆی کە بیناکە دروست کرا بەم لەحزەیەشەوە ئیسیسلامی بۆ نەکراوە ئەوەی کە دەستەواژێکی وەبەرهێنانە بۆی کە شیاوی ژیانکردن بێ تاس ئامادەی ژیانکردن نییە بەشە ناوخۆی کوڕانمان بینایەکی پەروەردەیە واتە ئەو سێ بینایی کە بەڕێز لە ئینفۆگرافیکەکە ئاماژەت پێکرد هیچی موڵکی زانکۆی چەرموو نیە و داخلیمان نیە شێوازی ژیانکردن کەواتە بینای بینای داخلیمان بەڕێوەبەرایەتیەک یان دامەزراوەیەکە ئێستا کرا بۆ بەشە ناوخۆی بەڵێ بۆ کوڕان هیچ ئەوەی کە ئی کچانیش هەیە بە شێوازێکی باش نیە و تەندروست نیە بۆ ئیستیسلامی تا ژیانکردن. ئێستا بۆ نەکراوە یانی بڕوا بکە لە داخلی کوڕانە ژووری وایە حەوت کەس بۆ هەشت کەسی تیا ئەمێنێتەوە بەو وەزعەشەوە. ئەمەتان بە کاک بافڵ وتووە؟ بەڵێ لە کۆبوونەوەکە ئاماژەم پێی کردووە وتی کاری جدی لەسەرەکەم. ئیتر چاوەڕێی ئەنجامی ئەوەین کە فەرمووت پێداویستەکانتان بۆ جێبەجێ کراوە خۆی پێداویستی هەیە لەگەڵ پێویستیە ئێمە پێداویستیەکانمان تا حدێکی زۆر باش ئەوی کە داوامان کردو بۆمان هاتووە وەجبەی دومی پێداویستەکانیشمان پشتیوان بەخوا لە نزیکترین کاتە ئەگا ئەم پەیامە بۆ خوێندکارانی زانکۆی چەرموو کە چاوەڕێن بەڵام وەکو پێویستی من بینای دووەمی زانکۆم زانکۆی چەرموم تەواو نەکراوە کە کێشەی بۆ زۆربەی خوێندکارەکانم دروست کردو بینای داخلیم بە هیچ جۆرێک نییە و کوالیتی ژیانکردن تیاندا زۆر زۆر نزمە. باش خاتوو ڕیام لای ئێوە چۆنە دۆخەکە؟ چەند کچ لە ژوورێکدا دەمێنەوە؟ هەمیشە خوێندکاران باسیەوەکەن ئەڵێن بۆ نمونە زیاتر لە پێنج شەش کچ لە ژوورێکدا دەمێنینەوە بەڕاستی ئەمە ژیان کردن نییە یەکێک بۆ لە گرفتەکان کە هەمیشە بۆ نمونە خوێندکارەکان چاویان لەسەر بووە لای ئێوەش بەو شێوازەیە؟ نەخێر لای ئێمە بەشە ناوخۆیەکانمان هەیە بەشە ناوخۆیی کوڕان و بەشە ناوخۆیی کچانیش لە ژوورەکانا سێ کچ ئەمێننەوە هەنێ ژوور هەیە چوار کچی لێ ئەمێنێتەوە لە کوڕەکانیش لای کوڕەکانیش هەر بە هەمان شێوەیە سێ کوڕ بۆ چوار کوڕ ئەمێننەوە. باشە چی پێویستە بکرێت بۆ بەشە ناوخۆیەکانی ئێوە؟ بیناکان بینای بەشە ناوخۆی کوڕان زۆر کۆنە یانی لە هەموو لایەکەوە لە ڕووی بیناکەوە پێویستی بە نۆژەنکردنەوەی سەرتاسەری هەیە نەوەک ئەوەی کە چەند وردەکاریەکی بچووک چاک بکرێتەوە. باشە ئەگەر ئەم چاکسازیانە بۆ ئێوە بکرێت پێتان وایە دۆخی خوێندکاران باشتر دەبێت لە ڕووی خوێندنەوە؟ چونکە ئەگەر گوێ لە بگەڕێینەوە بۆ ئەو خۆپیشاندانانەی کە کرا کە ئەو قسەی ئەو خوێندکارانەی کە کرایان وت ئێمە ناتوانین بخوێنین ناتوانین تەنانەت وانەکانی ڕۆژانەشمان تێپەڕێنین لەبەر ئەوەی شوێن نییە بۆ ژیان کردن بەڵام ئێستا خۆشبەختانە بە بڕیاری بەڕێز بافڵ جەلال تاڵەبانی تەواوی ئەو گرفتانە بۆ ئێوە چارەسەر دەکرێت پێتان وایە ئەمە ئەم دۆخی ئێوە باشتر دەکات وا دەکرێت ئاستی زانستی خوێندکار باشتر بکرێت ڕای هەر سێکتانم بۆ گرنگە بەڵام سەرەتا تۆ وەڵامم بەرەوە. ئەو پێداویستیانەی کە دابین کراون پەیوەندیدارن بە ژیانی خوێندکارانەوە لە بەشە ناوخۆییەکان، گرنگە بۆی کە خوێندکار لە بارودۆخێکی ئاراما بخوێنێت، دڵی لای ئەوە نەبێت کە سەرمای ببێت، خەمی ئەوەی نەبێت بۆ نموونە کە بینا و بەشەکەی بە شێوەیەکی خراپ دروست کراوە یاخود نامورتاح بێت تیایا، تا ئاستێکی زۆر باش هاوکارمانە. باشە کاک هۆگر تۆ چی ئەڵێی پێت وایە بێ ئیتر لەمەودوا ئاستی خوێندکارەکانمان باش بێت بێگومان لە ڕووی زانستیەوە؟ بێگومان کە کاتێک تۆ خزمەتگوزارێک پێشکەش بە خوێندکارەکەی تۆ ئەبێ بزانی بۆ پێشکەشی ئەەکەی خوێندکار داهاتوی وڵات لەژێر دەستی خوێندکارایە تۆ بێ ژینگەیەکی وای بۆ فەراهەم بکەی کە داهاتوی وڵاتەکەی خۆت فەراهەم بکەی کە زەمانەتی داهاتوی وڵاتەکەی خۆت بکەی هەرچەند کەم و کوڕی زۆر هەبوون بەڵام ئەم هەڵوێستەی کە ئێستا کراوە کە بەڕێز پاڤڵ تاڵەبانی بەم هەنگاوە هەستاوە بە مێژووی خوێندکاربوونی من کە 16 ساڵە خوێندکارم هەدە ساڵە خوێندکارم شتی وەهام نەبینیوە یعنی ڕاستە ئەو لایەنی بەرپرسە لە سنوورەکە هەر کەم و کوڕیەکە بێ لەم سنوورە ئەبێ ئەو چاکی بکاتەوە بەڵام تا ئێستا نەکراوە بۆیە جێی سوپاس. کەواتە بەرپرسانی تر نەیان کردو ئێستا کاک بافڵ بەڵێ ئەمەی ئێستا کراوە کردووە. بێگومانەوە هیچ هیچ گومانێک هەڵناگرێ لای هەموو خوێندکارێکیش ڕوونە. زۆر باشە کاک بەرهەم دەگەڕێمەوە لای تۆ دەمێ بزانم سەرنجی تۆ چیە لەسەر چاککردنی ئەو یاخود چارەسەرکردنی ئەو گرفتانەی کە خوێندکاران هەیان بووە پێت وایە ئەمە کاریگەری دەبێت لەسەر ئاستی زانستی خوێندکاران؟ تەکید خوێندکار کە لە ژوورێکایە و نەترسێت لەوەی کە ژوورەکەی بەسەرا بڕوخێ یا نەترسێت لەوەی کە بەیانی چی ڕووەدات لە ترسی داڕوخانە ترسی کەم و هەنێک کەم و کوڕی هەیە بە تەکیدی خوێندکار لە ڕووی زانستیشەوە گەشە دەکات و ئەو کەلوپەلانەی کە داوا کراوە بڕێکی بە بۆ تاقیگە زانستیەکان دەڕوات خوێندکار کە ئامێری زانستی لەبەر دەستا بێ هێڵی ئینتەرنێتی هەبێ بیر لە هەنێ شتێ نەیکاتەوە تاکید لە ڕووی زانستیەوە هەنگاوێک دوو هەنگاو سێ هەنگاو زیاتر بەرەو پێشەوە دەڕوات. زۆر باشە کاک بەرهەم دەمێ باس لە بە شێوازێکی گشتی باسی دۆخی خوێندکاران بکەین لە زانکۆکاندا ژیان چۆن دەکرێت خوێندکاران چۆن دەتوانن وانەکانیان بخوێنن سیستمی ناو زانکۆکان گونجاوە بۆ خوێندن ئێمە باسمان لە بەشە ناوخۆیەکان کرد بەڵام با سەرنجێکیشمان لە نێو زانکۆکان و بینای ناو زانکۆکانیش بێت. تەئکید بۆ بینای ناو زانکۆکان کێشەی هەرە گەورەی سەرجەم زانکۆکانی کوردستانەوەیە کە هۆڵیان هۆڵ هۆڵی دەرس خوێندن تیایدا کەمە ئەنی ساڵانە ڕێژەیەکی زۆر زۆر خوێندکار وەردەگرن بەڵام سەرەڕای ئەوەش بیر لەوە ناکەنەوە کە ئەو هەموو خوێندکارە وەرگیراوە هۆڵ هەیە تیایدا بخوێنن مامۆستای تەواو هەیە بە شەوانە بڵێنەوە دەبینین لە زۆربەی زانکۆکان مامۆستاش کەمە جگە لەوەی کە هۆڵ کەمە مامۆستاش کەمە دەتوانێت حکومەت دەتوانێت بیر لەوە بکاتەوە کە مامۆستا دابمەزرێنێ بۆ زانکۆکان هۆڵی ئێستا ئێمە لە ناو زانکۆی گەرمیانە لە ناو کەمپەکەیە کتێبخانەیەکمان هەیە لە 2014 وەستاوە ئەگەر ئەو کتێبخانەیە تەواو بکرێ زۆر کێشە هەیە لە ناو کەمپەکەیا چارەسەر دەکرێت بینای تەواریمان هەیە ئەگەر تەواو بکرێت زۆر کێشەیە چارەسەر دەکرێت تا ئێستاکە بینای سەرۆکایەتیمان کە لە 2014 وە گشتی وەستاون ئیشکردن تیایاندا بەردەوام نەبووە وەستاون ئەگەر ئەوان چارەسەر بکرێن ینی زۆر هۆڵی تر هەیە کە لە ناو زانکۆیە جێدەمێنن بۆ خوێندکار خوێندکار دەستیان تیا بخوێنێت تا ئێستاکە هۆڵی تاقیگەکانمان بە شێوەیەک نین کە خوێندکار بتوانێت سوودی لێ وەربگرێت. زۆر باشە خاتوو ڕیام وەکو کاک بەرهەمیش باسی کرد وتی بینای زانکۆکە ڕەنگە بە شێوازێکی گونجاو نەبێت لای ئێوە چۆنە؟ لای ئێمە بیناکانمانی زانکۆی ڕاپەڕین زۆربەی تازەن چونکە ئەوەنە نابێ زانکۆکە دروست کرابێت بەڵام لە ڕووی هۆڵەکانەوە هۆڵی زۆر کەممان هەیە بە جۆرێک کە ناتوانرێت گروپەکان جیا بکرێنەوە کۆمەڵە خوێندکارێکی زۆر لە هۆڵێکی بچووکە خوێندن ئەکەن بۆ نمونە هەر کۆلێژی بڵێن بیناکە بچووکە بۆ ئەو بیناکە بچووکە ژمارە زۆرێکی خوێندکار کە لەوێ هەیە خوێندکارەکان ژمارەیان زۆر و هۆڵەکانی خوێندن زۆر کەمن. باشە کاک هۆگر ئێوە باسی دەرماڵەشتان کرد لەگەڵ کاک بافڵ باشە ئەو وتی لە دەسەڵاتی ئێمەدا نییە بەڵام کار دەکات بۆ ئەوی کە بتوانێت ئەم گرفتەشتان بۆ چارەسەر بکات لە چارەسەر نەکردنی گرفتەکانیەوە چیەکەن چیتان بە کاک بافڵ وت ئەو ڕێگە چارەی چی بۆ دانان؟ بێگومان کە ئێمە لای کاک پاڤڵ بووین یان لای هەر بەرپرسێکی تر کە ئەڕۆین ئێمە دەنگی خوێندکارین. ڕاستە. ڕەئی خوێندکار لەگەڵ هەر شتێکا بێ ئێمە لەگەڵ ئەوەیاین. کە ئێمە بۆ دەرماڵە هاتینە سەر ڕێگا هەڵوێستی خۆمان گەیان و بەدەم هەڵوێستەکەمانەوە هاتن بە سوپاسەوە گوێمان بۆ گیرا. چاوەڕێی ئەوەین کە دەرەنجامێکی باشی لێ بکەیتەوە. کە ئەگەر دەرەنجامی باشی لێ نەبکەوێتەوە دووبارە دوای ئەوە خوێندکاران هەڵوێست وەرەگرن. دەربارەی یەک خاڵێکیش حەز دەکەم ئاماژەی پێ بکەم کە لە دوو هاوڕێکەمت پرسی زانکۆی چەرموو لە ڕووی بیناوە بە جدی من کە لای کاک پاڤڵیش بووم ئەو نوێنەرانەی لەوێش بوون ئەزانن بە کارەسات ئەوەی چەرموو وەسف کردووە. بۆچی؟ خاتوون بڕوا بکە لە کۆی سێ کۆلێژ ئێمە یەک بینای سێ نهۆمیمان هەیە. سێ کۆلێژمان هەیە یەک بینای سێ نهۆمی. بینای چۆن دووەم وانەکان ئەخوێنرێت؟ بڕوا بکە ڕۆژی وا هەبوو من سێ وانەم هەبوو یەک وانەم کردو ڕۆشتوومەتەوە نەک من زۆربەی خوێندکارەکان. یانی کێشەی کەمی مامۆستا و کەمی بینامان هەیە. بینایەکمان هەیە لە 2012 وە تەندەری بۆ دەرچووە 185 ی کارەکانی تەواو بووە. تا ئێستا کەس بە دەمانەوە نەهاتووە لە کۆبوونەوە بە کاک پاڤڵم وتووە بۆ کێشەی داخلیش لە کۆبوونەوە بەوم وتووە چاوەڕێی ئەوەین کە کارێکی جدیمان بۆ بکا. زۆر باشە من هاتمە کۆتایی ویستم سەرنجی ئێوە بزانم بەڵام دەبێت بۆ کۆتا پرسیارم بەرمە لای کاک بەرهەم کاک بەرهەم دەمەوێت باسی ئەوە بکەین نۆرکو لە هاوڕەکانیشتم پرسی ئەگەر بۆ نمونە بابەتی دەرماڵە چارەسەر نەکرێت چی ئەکەن؟ چونکە پێم وابێ ئەوەی کە ئەوەی کە پێویست بۆ ئەوەی کە ئێوە داواتان کردووە لە چوارچێوەی ئەو بەڵێنی کە کاک بافڵ بە ئێوەی داوە پێم وابێتە وردە وردە چارەسەر دەکرێت و کارکردن لە نێو هەم زانکۆکان هەم بەشە ناوخۆیەکاندا بەردەوامی هەیە ڕەنگە بتوانێت لە ماوەیەکی دیکەدا تەواوی ئەو پێداویستانەتان بۆ دابین بکرێت بەڵام ئێوە بەدەر لەمانە باستان لە دەرماڵە کردووە، داوای دەرماڵەتان کردووە، ئێوە ئێستا بۆچی وەستاون و ئەگەر بۆ من ئەم دۆخە چارەسەر نەکرێت چی ئەکەن ئێوە؟ بەڵێ با یەک سەرنج هەیە کە سەرەتای خۆپیشاندانەکان سەرەتای گرتنەوەی خوێندکاران با لە دەرماڵەیە بچووکمان نەکردەوە بەڵام داواکاری سەرەکیمان دەرماڵە بوو و ئەو شتانەش کە کاک پاسێڵ و داواکاریانەی کە کاک پاسێڵ جێبەجێی دەکا دەتوانین ناوی بنین دەستکەوتی خۆپیشاندانی خوێندکارانە. بە تەئکید گەر دەرماڵە نەدرێت خوێندکار هەڵوێستی خۆی وەردەگرێتەوە دووبارە، بەڵام تا ئێستاکە. چاوەڕێین بە دوای سەری ساڵ کە بزانین لە وادەی خۆیدا کە وەکو بەڵێن دراوە بە خوێندکاران ئاخۆ ئەو بەڵێنەکە دەچێتە سەر یا هەر بۆ کات بەڕێکردن بوو بۆ ساردکردنەوەی خوێندکاران بووە چاوەڕێی ئەوەین تاکید دواتر خوێندکاران هەڵوێست وەردەگرنەوە. باشە کاک بەرهەم هەرچەند وتم کە کۆتا پرسیارە بەڵام کەمێک کاتی دیکە وەرەگرین لە کۆنترۆڵ دەمێ بزانم ئەگەر شتێک من بیرم چوو بێ بپرسم ئەمێ ئێوە خۆتان سەرنجی بخەنە سەر کاک هۆگر لە تۆ دەست پێکەم. وەڵاهی یەک خاڵێک ڕەنگە تۆزە لە سیاقی خوێندکارانی بچێتە دەر ئەم پەیامەم بۆ عامی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستانە. باشە. ئەم ئەم تەحەدایەی کە کاک باڤڵ کردوێتی یان ئەم جۆرە لە منافەسە منافەسەی شەریفانەی پێڵێن با ئیتر هەوڵەکانمان لە پێناوی ئەوەیا بێ کە لە ڕێی خزمەتکردنی خەڵکەوە خەڵکی زیاتر لە خۆمان کۆ بکەینەوە نەک چەوساندنەوەی خەڵک نەک ئازاردانی خەڵک. خاتوو ڕیام تۆ چی شتێکت ماوە باسی بکەیت؟ شتێک هەیە کە من سەرنجم نەخستبێتە سەر تۆ بتەوێ لێرەوە قسەی لەسەر بکەیت؟ بەڵێ هیوادارین هاوکارییەکان بەردەوام بێت و پێداویستی خوێندکاران بە شێوەیەکی گشتی پڕ بکرێتەوە هیواداریشین کە لایەنەکان بە شێوەیەکی گشتی هاوکار بن یارمەتیدەر بن وەکو ئەوەی کە کاک پاڤڵ یارمەتی یاین سپاسی ئەکەین. کاک بەرهەم دەگەڕێمەوە لای تۆ و کۆتا پرسیار دێنمە لای تۆ دەمێ بزانم تۆ شتێک هەیە کە سەرنجت نەخستبێتە سەر؟ کاک بەرهەم ئەگەر گوێت لە منە ئەمەوێت پرسیاری ئەوەت لێ بکەم و کۆتا بابەت بێنمە لای تۆ بزانم شتێک هەیە کە من سەرنجم نەخستبێتە سەر تۆ وەکو خوێندکارێک وەکو نوێنەری هاوڕێکانت لێوە باسی بکەیت؟ بەڵێ وەکو سەرنج دەتوانم سەرنج بخەمە سەرەوەی کە خوێندکارێکی زۆر زۆر هیوا ئومێدیان لەسەر کاک پافێڵ هەڵچنیوە لە سنووری سلێمانیە و لە سنوورەکانی تریشا بە هەمان شێوە و هیوادارین خوێندکار بێ ئومێد نەکرێ خوێندکار بێ هیوا نەکرێ و ئەوەی کە سی ساڵە خزمەتمان نەکراوە بتوانێت لە داهاتوویا خزمەتی ئێمە بکا وەکو خۆی ئاماژەی بەوە کرد وتی لە سی ساڵە خزمەتتان نەکراوە هەوڵ دەدەین لە چەند ساڵی داهاتوویا یان وەتا بە شێوازێک لە شێوازەکان بە میکانیزمی خزمەتی خوێندکاران بکەین چونکە چینی خوێندکار بۆ خۆت دەزانی چینی خوێندکار چینێکە کە گەنجی تیایدا زۆر زۆرە چینی گەنجیش دەتوانێت شۆڕش بکات دەتوانێت وڵات بگۆڕێت دەتوانێت بەسەر زۆر شتایەک سەرکەوێت وەک چۆن حکوومەتی هێنا ئەوەی کە بەدەم داواکاریەکانەوە بێ سەرۆکی حزبێکی هێنا کە بەدەم داواکاریەکەیانەوە بێ و بەتەکید هیوادارین کە کاک بافڵ و یەکێتی نیشتیمانی کوردستانیش لە سنووری سلێمانیە خزمەتی زیاتری سەرجەم چینی توێژەکان بکەن بە تایبەت چینی خوێندکاران. بەڵێ کاک بەرهەم سوپاس بۆ زانیارەکانت زۆر سوپاس بۆ هۆگر هادی خوێندکار لە زانکۆی چەرمۆ و ڕیام یەحیا خوێندکار لە زانکۆی ڕاپەڕین کە هەردووکیان لێرە بوون و هەروەها زۆر سوپاس بۆ بەرهەم وەسپان خوێندکاری زانکۆی گەرمیان کە لە ڕێگەی سکایپەوە لەگەڵمان بوو سوپاس بۆ ئامادەبوونتان.